هەوڵ بدەن پێتر زانیاری دەبێت دەربارەی وەربگرن یا کو ئەف شەڕێ ئێوارە دەربازبووی دەست پێ کرد ناوە دو ماڵبانتادا لە گوندێن سەر بە سینوورێ ڕانیە کۆ نوچەگەهانی مە ژی لەڤەر چەند زانیارین دان بە هەمان ئاوایی نوچەگانێکی مە دن ژی دیسان لە چارقورنە گەرەکە نەک زانیاریان بدەمە لێ نها ئامادە نیە حتانی کو ئەف نوچەگانی مە ئامادە دبە ئەمێ سەر نوچەیەن خۆ بەردەوام بن. بەڵێ نوچەگانی مە ئامادەیە نها ڕەوچی تۆ دە دەربارێ وی شەڕێ کو دەست پێ کردبوو ژ زانیاریان بدەمە هاتیە کۆنتڕۆل کردن ڕەوش یان نە؟ جەعفەر سڵاو لە تۆ و لە بیسەران و بینەرانی ڕووداو. وا دیارە من ئێستا لە یەکێک لە شوێنەکانی ئیدارەی ڕاپەڕینم، ناتوانم ئاماژە بە سەرچاوەکە بکەم کە لە چ شوێنێکم، لەبەرئەوەی کەمێک پێش ئێستا تیمی تۆڕی میدیای ڕووداو کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین بوون، بەداخەوە پەیامنێرمان سیامەند کەریم چەند جارێک تەلەفۆنیان بۆ کردووە کە نابێت لێرە هیچ لێدوانێک وەرگرێت لەسەر ڕووداوەکە. دەمەوێت بێمە سەر ئەوەی و باسی ڕووداوەکە بکەم، ئایا تاوەکو چەند ڕووداوەکە بە کوێ گەشتووە و دواین زانیاری لەبارەی ڕووداوەکە چن. کەمێک پێش ئێستا، 10 خولەک پێش ئێستا من قسەم لەگەڵ گوتەبێژی پۆلیسی ئیدارەی ڕاپەڕین کردن بەڕێز شۆڕش ئیسماعیل ئەوەی بۆ ڕووداو پشتڕاست کردەوە کە ئێستا ڕووداوەکە کۆنترۆڵ کراوە، بەڵام وەکو سەرچاوەکان ئاماژە بەوە دەکەن کە تاوەکو ئێستا هەشت کەس لە شەڕەکەدا کوژراون و هەروەها نۆ برینداری دیکە هەنە بە گوتەی گوتەبێژی پۆلیسی ئیدارەی ڕاپەڕین. دەمەوێت ئاماژەش بەوە بکەم کە ڕووداوەکە سەرەتا بە شێوەیەک بوو کە لە ناحیەی حاجیاوەی سەر بە ئیدارەی ڕاپەڕین کەسێک کوژرا، دوای ئەوەی کە ئەم کەسە کوژرا ئەم ڕووداوە تەشەنەی سەند، ئەم ڕووداوە زیاتر گەورە بوو، بەرەو ئاڵێزییەکی زیاتر ڕۆشتەوە، ڕووداوەکە گواسترایەوە بۆ یەکێک لە گوندەکانی ناحیەی چوارقوڕنەی سەر بە ئیدارەی ڕاپەڕین، وا دیارە گوندی کوڵاوسوورانە. شەڕ ئەم شەڕەی کە لە حاجیاوا بوو دواتر ئەمە گوازرایەوە بۆ سنووری ناحیە گوندی کوڵاوسووران و لەوێدا شەڕ لە نێوان دوو بنەماڵەدا ڕوو دەدات. ئەم شەڕە شەڕی نێوان دوو کەسە یاخود دوو عەشیرەتە، بەهۆی کێشەی کۆمەڵایەتیوە ئەم شەڕە ڕووی داوە. ئەم شەڕە زیاتر وەکو خەڵک باسی دەکا، وەکو ئەوەی کە من لە سەرچاوە فەرمییەکانەوە وەرم گرتووە، وەکو ئەوەی کە من ئەمڕۆ چەندین تەلەفۆنم بۆ هات و چەندین کەس تەلەفۆنم بۆ چەندین کەس کردووە لەبارەی شەڕەکەوە، ئاماژە بەوە دەکەن ئەمە کێشەی کۆمەڵایەتییە کە لە بەینی ئەم دوو عەشیرەتە ڕوویداوە، لە بەینی ئەم دوو بنەماڵەدا ڕوویداوە. ئەم کێشە کۆمەڵایەتییە بۆتە هۆی ئەوەی کە ئەم کێشەیەی ئەمڕۆی لێ بکەوێتەوە. وا دیارە کە کێشەکە، باس لەوە دەکەن کە کێشەکە هی ئێستا نییە یاخود هی دوو ڕۆژ سێ ڕۆژ لەمەوبەر نییە، بەڵام کێشەکە هی ساڵێک دوو ساڵ لەمەوپێرە، چەند ساڵێک لەمەوبەرە ئەم کێشەیان لە بەیندا ڕوویداوە. ئەم کێشەیە دیسانەوە ئەمڕۆ سەری هەڵداوەتەوە، تەشەنەی سەندووە. دواین ئامار کە لە گوتەبێژی تەندروستی ئیدارەی ڕاپەڕین بەڕێز تەها محەمەد گوتەبێژی تەندروستی ئیدارەی ڕاپەڕین ئەوەی بۆ من پشتڕاست کردەوە لەبارەی ڕووداوەکە و ئاماژەی بەوەدا کە تاوەکو ئێستا چوار کەس لە نەخۆشخانەی ڕانیە چارەسەری پزیشکی وەردەگرن و پێنج کەسی دیکەش کە باری دەروونیان یاخود باری حاڵی تەندروستیان زۆر زۆر ناخۆش بووە، زۆر زۆر خراپ بووە، ئەوان بەڕێکراون بۆ سلێمانی، لە یەکێک لە نەخۆشخانەکانی سلێمانی ئێستا ئەوان چارەسەر وەردەگرن. کۆی ڕووداوەکە بەم شێوە بوو جەعفەر، خەڵک لە دڵەڕاوکێیەکی زۆر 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 باشە. لێ ڕەوچی بەرێ هاتوو ڕاگەاندن کو کەسێک ژە هێزێن پۆلیس ژی ژیانا خۆ ژە دەست دایە هاتیە کوشتن، ئەڤ یەکە ڕاست بوو یان نە؟ جەعفەر، ئەوەی کە تاوەکو ئێستا وەکو ئاماژەم پێکرد سەرەتاش کە لەگەڵ گوتەبێژی پۆلیسی ئیدارەی لەگەڵ گوتەبێژی تەندروستی ئیدارەی ڕاپەڕین من قسەم کرد لەسەر ڕووداوەکە، ئاماژەی بە هیچ یەکێک لەوە نەدا کە پۆلیس گیانی لەدەستدابێ یاخود لە ڕووداوەکە کوژرابێ، بەڵام دوو کەس کە سەر بە هێزە ئەمنیەکانن، سەر بەو هێزە ئەمنیانەن کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئەمڕۆ لە یەکەم ساتی ڕووداوەکەوە هەتاوەکو ئێستا، ئێستاش لەناو ڕووداوەکەدان و سەرقاڵی زیاتر لێکۆڵینەوەن لە ڕووداوەکە، ئەوان ئاماژەیان بەوەدا کە دوو کەس لە هێزە ئەمنیەکان بریندارن، دوو کەس کە ئەوان لەناو ڕووداوەکەدان و بریندارن، بەڵام هیچ کەسێکی دیکە لە هێزە ئەمنیەکان یاخود لە لایەنە ئەمنیەکان نەکوژراوە. ئامارە داویێ هەشت کوشتی و نەه بریندارن، وانیە بە گشتی؟ ئێستا بە گشتی من چەند خولەکێک بەر لە ئێستا قسەم لەگەڵ بەڕێز شۆڕش ئیسماعیل گوتەبێژی ئیدارەی ڕاپەڕین کرد، ئەوەی بۆ من پشتڕاست کردەوە کە تاوەکو ئەم خولەکەی ئێمە قسەی تێدا دەکەین هەشت کوژراو و نۆ کەسیش بەهۆی ڕووداوەکەوە بریندار بوونە و چواریان لە نەخۆشخانەی ڕانیە چارەسەر وەردەگرن و پێنجێکی دیکەشیان لە سلێمانین و ئێستا چارەسەری پزیشکی وەردەگرن. ئەمە دوایین زانیارییەکان بوو. گەڵەک سپاس نوچەگهانێ ڕووداوێ ڕەوچی حەسەن دە دەربارەێ ڤێ مژارێ دا تە زانیاری دانە.